زۆر جار نەخۆشیە بەڕێزەکەم. سبحان اللە ئەزانی خەمی چیەتی خەمی ئەوە نیە توشی سەڕەتانی مەمک بووە خەمی ئەوەیەتی ئەڵێ کاک تۆ کیمیایی وەرەگرم توک بەسەرمەوە نامێنێ ئینجا بێ لە چ بکەم لا اله الا اللە چەند ئەرکێکی قورسە بزانە شەیتان ئەم کەسەی تا چەند فریو داوە ئێستاکەنێ لە پێچاڵی مەرگە ئامادە نییە خی گەورا فەمێ یا بەنی ئادەم لا یغرنکم الشیطان کما اخرج ابویکم من الجنە ینزع عنهما لباسهما ئەفەرمێ، ئەی بەنی ئادەم، ئەی نەوەکانی ئادەمیزاد، ئێوە شەیتان هەڵتان نەخەڵەتێنێ وەکو چۆن باپیرەتانی هەڵخەڵەتان کە ئادەم و حەوا بوو چی لێکردن خوای گەورە لیباسێکی کرد بۆ بەبەریانە فەرمێ ينزع عنهما لباسهما زانی نەزع چۆنە نەزع ئەوەیە کە ئەم ڕایکێشی ئەو ڕایکێشێ ئەم ڕایکێشێ ئەم نەیەڵێ بە زۆر لەبەری داکەنن ينزع عنهما لباسهما ئەو بە زۆری لەبەریان داکەن ئەوانیش بە زۆر دەستیان بە جلەکانیانەوە گرتبوو بەڵام تاوان ئینسان ڕووتەکاتەوە تاوان ئەخاتە ئینسان ئەخاتە سەر پلێت فەرمێ بە ئاوە ڕووتان نەکاتەوە کەواتە تۆ ئێستاکێنە ئەزانی بەگوێی چیەکەیت بەگوێی شەیتانەکەیت شەیتانیش ئەو دوژمنەیە کە لە سەنگەرایە بۆت. تۆش لە باتیوی کە خۆتی بۆ تونگ کەیتەوە و درع بەسیت و خۆت تونگ و تۆڵ کەیت و جلی تر بەسەر جلەکانتەوە لەبەر کەیت، هاتوویت قەڵغانەکەشت داکەنیت. ئەڵێی ئەوە منم. ها شەیتان، ها چەند جوانم. ئینجا خۆم بۆ کێ عەرز کەم؟ ئینجا خۆم بۆ کێ پیشان بەم؟ ئینجا چۆن پیاو لە خشتە بەرم؟ ئینجا چۆن پیاو هەڵخەڵەتێنم؟ ئینجا چۆن وا بکەم سەرنجی خەڵکی ڕاکێشم؟